سێیەمین فیستیڤاڵی بازاڕ لە گەرمیان کرایەوە و بۆ ئەمساڵیش ژمارەیەکی زیاتر لە خاوەنکار و پڕۆژەکان بەشدارییان تێدا کردووە. فیستیڤاڵی بازاڕ پڕۆژەیەکی گرنگی بازاڕسازییە لە ئیدارەی گەرمیان، ساڵانە بە سەرپەرشتی حکومەت و چاودێری ئیدارەی ناوچەکە لە شاری کەلار دەکرێتەوە. ئەمە سێیەمین فیستیڤاڵی بازاڕە لە گەرمیان دەکرێتەوە. جیاوازی ئەم فیستیڤاڵە لە فیستیڤاڵەکانی تر بەوە جیا دەکرێتەوە ئەمساڵ ڕێژەیەکی زیاتر لە کۆشک و شوێنەکان گیراون لەلایەن کۆمپانیا و براند و خاوەنکار و خانمانی دەستڕەنگینیشەوە و چاوەڕێ دەکرێت ئەمساڵ ڕێژەیەکی زیاتر گەشتیار سەردانی سێمین فیستیڤاڵی بازار بکەن چ لە هەرێمی کوردستان و چ لە شارەکانی خواروی عێراقەوە. لە فیستیڤاڵی ڕابردوودا زیاتر لە 150 هەزار سەردانیکار و گەشتیار ڕوویان لە فیستیڤاڵەکە کردووە و بە شێوەیەکی گشتی زیاتر لە 160 کۆمپانیا و براند و خاوەنکار بەشداربوون تێیدا، 2500 کەسیش وەکو هەلی کار سوودمەند بوون لە فیستیڤاڵەکە. هاوکات لەلایەن بەشێک لە کۆمپانیا و خاوەنکارەکان بە بەهای 60 ملیۆن دینار کاڵا و بەرهەم وەکو هاوکاری و ڕیکلامی کۆمپانیاکان بێ بەرامبەر پێشکەش کراوە. وەڵا نانە قەیسەکانمان هەمووی خۆماڵیە سروشتیە مامەڵی خۆمانە ئەوەسە کە زۆربەی ئەم ئیشکەرە بە بۆنی ناو فستیواڵ و شتە بە خەڵک ئەناسێک کابرا هەمەتوانێ بە سارێ خوارتر دەستی کەوێ هەمەتوانێ بە quality باشتر لە بەر دەست خەڵکەکە بێ. وەڵایی بەرهەمەکانمان گشتی خۆماڵیە، یاپراخی گەڵامێوە سڵقە، بریانیە، کەلانەیە، یەعنی کوبەیە. وەڵایی زۆر زۆر باشە بۆ بژێوی ژیان بۆ هەموو شتێ ئەم بەرهەمەکان بە خەڵکە ناسین سە بۆ نمونە من تەڕەسازم هاوردووە لێرە نییە بڵێن ترخێنەی پێڵێن. من کردوومە و هاوردوومە. ساڵانە لە فیستیڤاڵەکەدا بە بەهای زیاتر لە یەک ملیار دینار بەرهەم و کاڵا و شتومەک لەلایەن خاوەنکار و کۆمپانیاکانەوە دەفرۆشرێت و لەلایەن نەخۆشخانە و سەنتەر و رێکخراوەکانی تەندروستیش نزیکەی 7000 پشکنینی تەندروستی بێ بەرامبەر بۆ گەشتیاران ئەنجام دەدرێت، هاوکات فیستیڤاڵ گرنگی گەورە بە بەرهەمی خۆماڵی دەدات و ڕێژەی 75% ی بەرهەمی خۆماڵی فیستیڤاڵەکە پێکدەهێنن. ئامانجی ئەم پڕۆژە گەشەپێدان بە ئابووری ناوچەکە و دەرخستنی توانای خاوەنکار و پیشەکان و دروستکردنی بازاڕ بۆ بەرهەم و بڕاندەکانیان و ڕەخساندنی هەلی کار و پەرەپێدانی لایەنی ڕۆشنبیری و هونەری و کۆمەڵایەتی لە ڕێگەی چالاکییەکانی سەر stage ی فیستیڤاڵ دەبێت. هاوار محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، گەرمیان.